گنمی جووتیاران ئەم ساڵ کەوەگیدا 2020 ئێمە 390 هەزار تەن گەنماندا سایلۆکان لەم 390 هەزار تەنە بەی 200 ملیار زیاتر بوو پارەکەی تا ئێستا لەو بڕی کە هاتووە 30 ملیار هاتووە ئەوەی کەی ماوە تا ئێستا لەلایەن حکومەتی ناوەندەوە نەنێردراوە لەم ڕۆژانەدا وەزارەتی کشتوگاڵی عێراق ڕەزامەندی داوە قسەی لەگەڵ سەرۆکی وەزیران کردو گوایە بڕێک پارە لەو بارە قەرزەی کە دانراوە بۆ ئەوەی کە قەرز وەکو قەرز وەربگیرێ بیدا بە جووتیاران بەڵام تا ئێستا وەکو بڕێوەتی گشتی بازرگانی ئێمە بە هیچ شێوەیە قشتی ڕەسمیمان بۆ نەهاتووە کە ئەو بڕێپارەیە بۆ هەرێمی کوردستان چەندە و چەندمان دەدەنێ چاوەڕێ دەکەین لەم ڕۆژانەدا ڕەنگە ئەگەرەوە ببێتە ڕاست ئەو کاتە بنووسراوی ئێمە ئاگادار دەکەن ئێمەش ئەو کاتە لەڕێی سایلەکانی خۆمانەوە چەکەکان حازر دەکەن بۆ برا جووتیارانی کە کاتی خۆی بەپێی تاریخ و ڕۆژ گەنمیان تەوزیع کردووە دابەشێکی مەسەر جووتیارەکانمانە 2014-2015 ئێمە زیاتر لە 550 ملیارمان قەرز لای حکومەتی عێراقی هەیە بەس پارەی جووتیاران کە تا ئێستا زیاتر لە 550 ملیار تا ئێستا نەدراوە چەندین جار داوا کراوە گفتوگویان لەگەڵا کراوە بەڵام کێشەکە لەوەدایە ئەوان ناچنە ژێر بێت بۆ بە کارتێکی سیاسی بەدەستیانەوە نایەنەوە بە کاری نایەنەوە بماندنەوە ئێمەش بە بەردەوامی هەم لە ڕێی دادگاوە هەم لە ڕێی وەفدەکانیشەوە کە دەچنە بەغا داوا دەکەن دەبێ ئەو بڕەپارەیە ئیستحقاقی جووتیارە جەنگ و جووتیار گەنمەکەی تەسلیم کردووە یعنی شتێک نییە بڵێن نادرێ دەبێ بدرێ بەڵام ماوەتە سەرۆکی کارتە و کارتێکی سیاسی بەکارێن بەرامبەر بە هەرێمی کوردستان و دەبێت لە ئایندەشدا هەر بەدەچنکەوە حەقی خەڵکی